دەواازەی ئاسوودەیی بەخشینە لە باڵەکایەتین لە نەحیەی گەڵاڵە لە ڕێگای پرۆژەی ژیانەوە ئەمانەوێ خۆشی بخەینە دڵ و خەندە بخەینە سەر ماڵێکی تری یەتیم کە لە مانگی ڕەمەزان پرۆژەکەمان لە ڕێگای خێرخوازانەوە توانیمان یارمەتی و کۆمەچیان بۆ کۆ بکەینەوە و ئەم خانوەیان بۆ تەواو بکەین. سوپاس بۆ هەموو خێرخوازان و خوا پێداوان کە خانوەکەمان بۆ ماڵێکی یەتیم بۆ پێنج سەرخێزان کۆتایی پێهات. سوپاسی برای بەڕێزمان ئامادەکاری بەرنامە کاک دکتۆر بێستون نەزیم ڕوستایی و کامێرەوان ئازاد ئۆمەراوەیی و ڕێز و سوپاسی براتان کرێکار ڕوستایی قبول بفەرمونون تا بەرنامەیەکی تر بەخواتان دەسپێرین. خواتان لەگەڵ. بینەرانی پرۆژەی ژیانەوە بێگومان لە مانجی ڕەمەزانی پیرۆز توانیمان لە نایە گەڵاڵە فیچەرێک بۆ ماڵەیەتیمێک بکەین کە پێکهاتبوون لە پێنج سەرخێزان توانیمان لە ڕێگەم پرۆژەوە بڕی 50 وەرەقە بە شێوە دابەشکردنەکەشی بێگومان جیاواز بوو چونکە دە کارگەی PVC هاوکاریان کردین بۆ دروستکردنی دەرگا و پەنجەرە بە بەلاشی واروەها سەقف سەنەوی سێ نووسنگەی سەقف سەنەوی واروە جامی دەرگاکانیش بێگومان لەلایەن خێرخوازێکەوە دابین کرابوو واروە وەستا بڵندیش کە وەستای سەقف سەنەوی بەبێ بەرامبەر سەقف سەنەویەکەی لێدا واروە وەستای دەرکە و پەنجەرەکانیش وەستا ڕێباز بە هەمان سەشن دەرکە و پەنجەرە و جامەکانی تێگرتن بەبێ بەرامبەر لێرەوە زۆر سپاسی هەموو خێرخوازانەکەین و هەروەها هەر کەسێک بە قسەیەک هاوکاری پرۆژەی ژیانەوە بووە زۆر سپاسیانەکەین و خوای گەورە جەزایان تەنها بە بەهەشتی فیردەوس بداتەوە. وەسەلام عەلەیکوم وەڕەحمەت الله. هایکل بوو خێری خێرخوازان بنووسیگە لە هاوارم هاتن خانەکەیان نوقت کردمەوە خانەکەیان تەواو کرد ئیشتاڵش مەعامەلا کەم لە جۆژنی بێمە دڵخۆشن منداڵەکەیان دڵخۆش کرد بخوان خێرێ بنووسی وەڵای زۆر خۆشەکەیاتی خانە تەواو بوو ئیشتاڵی واکە لە جۆژنەش بینێ ناوێ و زۆر پێ خۆشحاڵ بوو وچکە بە هایکل بوو بخوام پێم تاوانە بوو ڕاستێکی خێرخوازەکە لە تاوانەکرد بینە دۆستا و خۆش بخوان خێرێ بنووسی خێرخوازە یارمەتی دا بخوا یارمەتی دا ئینشاءڵڵا. ئێمە زۆر خۆشحاڵ بن کە خانەکەیان لە تەواو کردین نزیکەی 2 ساڵ بوو پێم تاوانە بوو ئەویش خوا خێرەی پرۆژەی ژیانەوەی بنووسی کە هاتن هاوکاریان کردین و یارمەتیان داین خانەکەیان لە تەواو کردین ئینشاءڵڵا لە جێژنە دێنێوان دێنە ناوێ زۆر خۆشحاڵ بووین خوا خێرە و بنووسی و خوا پاداشت بداتەوە ئینشاءڵڵا.